باسی ژیانێک دەکەم پێش ژیانی ئادەم و حەوا. لە پێش ئەواندا قەومێک دەژیان پێیان دەوترا حنوبن. ئایا حنوبن پەیوەندیان بە یەعجوج و مەعجوجەوە هەیە؟ بۆ ئەوەی گوێبیستی ئەم مەخلووقاتە بن تاکو کۆتایی لەگەڵمان بمێننەوە. حنوبن دروستکراوێک بوون شێوەیان لە مرۆڤ دەچوو. لە توێکل و قەدی دارەکان دروست بوون. بە مردن و کەوتنی خانەکانیان ژمارەیان زیادیان دەکرد، واتە پێویستیان بە هاوسەرگیری نەبوو بۆ زیاد بوون. پێش مرۆڤ و جنەکان دروست کرابوون، تاوانیان ئەکرد و خوێنی یەکتریان ئەڕشت. سەرپێچی هەموو فەرمانەکانی خودایان دەکرد، تاوان نەما بوو ئەنجامی نەدەن، بەردەوام بوون لە تاوان و خوێنڕێژی، تاوەکو خودای گەورە جنی دروست کرد. دوای ئەوەی ژمارەی جنەکان زیادی کرد، ویستیان حکمی دنیا بگرنە دەست. جنەکان بەرامبەر حنوبن جەنگێکیان دەست پێ کرد، خوێنێکی زۆریان ڕشت. لە ئەنجامدا جنەکان سەرکەوتن بەسەر قەومی حنوبندا. زۆرینەی حنوبنەکان کوژران، تەنها هەندێکیان مانەوە ڕایان کرد بۆ چیا و ئەشکەوتەکان و خۆیان حەشاردا. ئایا پەیوەندی حنوبن بە یەعجوج و مەعجوجەوە چییە؟ هەندێک زانایان ڕایان وایە هەمان مەخلووقن دەڵێن دوای دروستکردنی باوکە ئادەم حنوبن ژمارەیان زیادی کرد و دەرکەوتنەوە. تۆبەیان نەکرد و دەستیان کردەوە بە تاوان، هێرشیان کردە سەر مرۆڤەکان و دەیان کوشتن. تا هاتنی ئەو پاشا باوەڕدارە کە 200 ساڵ حکمی جیهانی ئەکرد. مەبەز لەو پاشایە زولقەرنەینە. زولقەرنەین لە کاتی گەشتکردنی بە دنیادا دەگات بە کۆمەڵە کەسێک. پێی دەڵێن کۆمەڵێک مەخلووق لە ناوچەکەماندا هەن تاوانمان بەرامبەر دەکات. هێرشمان دەکەنە سەر، چەندت بوێ زێڕ و زیوت دەدەینێ، تەنها بەربەستێکمان بۆ دروست بکە و تاوەکو ئەم کۆمەڵە دەستیان نەگات بە ئێمە. زولقەرنەینیش بەربەستێکیان بۆ دروست دەکات تاوەکو ڕۆژی قیامەت نایەنە دەرەوە. ئەمە بۆچوونی هەندێک شیکەرەوە و زانای ئیسلامە. ئەکرێت ڕاست بێت و ئەشکرێت ڕاست نەبوو بێت. سوپاس کە لەگەڵمانە بوون هەتاکو ڤیدۆیەکی تر. خواتان لەگەڵ.